میدیاکانی نزیک لە پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان بڵاویان کردوەتەوە لە ناحیەی پردێ پێنج پێشمەرگا با بێچەک چوونەتە ناو ناحیەکە لەلایەن هێزێکی حاجی شەعبییەوە دەستگیر کراون. باپێیە و میدیانە پێنج پێشمەرگا با بێچەک ئەچنە ناحیەی پردێ مەبەستی سەردانی بنکەی تەندروستی بەڵام هێزی حاجی شەعبی پێشمەرگەکان دەستگیرەکەن. ئەوەش خراوەتە ڕوو پێشمەرگەکان گواسراونەتەوە بنکەی پۆلیس و بڕیار دراوە ئازاد بکرێن. بەڵام جارێک تر لەلایەن هێزێکی جەت تیرۆر دەستگیر کراون تو تازا پێشمەرگەکان ئازاد نەکراون. دەستگیرکردنەکەش با بیانوی ئەوەیە تا ساڵانەی ئەو ئۆتۆمبیلەی پیانە با ناوی خۆیانەوە نییە. ئێستادا براونەتە فەوجێکی سوپای عێراق و لەوێ دەست بەسەر کراون بۆ بارەگای فەوجی سێی سوپای عێراق لە پردێ نێردراون. لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبری ساڵی 2017 پردێ بووە هێڵی جیاکەرەوەی نێوان پێشمەرگە و هێزە عێراقەکان. ئێستا جگە لە وازگەی هاوبەش هەردووە بازگیان لە سنوورەکانی خۆیانەوە و هیچ هێزێکی ئەمنی هەرێم با چەکەوە ناتوانێت بچێتە و ناوچانەی لە ژێر دەستی هێزە عێراقەکاندا.